265 ئەندام بەشدار بوو لە کۆبنەوەی پەرلەمان و دەنگی لە سەردرا 203 ئەندام دەنگیدا بەکردنەوەی دەرگای خۆپاڵاوتن جارێکی تر بۆ پۆستی سەرۆک کۆمار و 62 ئەندام دەنگینەدا بۆ ئەو پرسە. ئەوەی من هەم خۆم شخصی و ئێمە ڕێی تایبەتیمانەیە لەسەر ئەو مۆزوعە لە ڕاسیە. ئێمە وایە بینین کردنەوەی دەرگای خۆپاڵاوتن یەک جارێکی تر هیچ داعیەک نییە، هیچ پێویست ناکات، چونکە ئێمە هیچ سەندێکی دەستوری و قانونی نییە. ئەمە یەک. دوو، ئەوەنەی من ئاگام لێ بێ ئەمە یعنی ئەوەیە کە مەحکەمەی بەڵێن پەرلەمانی عێراقی تەشریعی قەرارەگا لە قەرارێکی مەحکەمەی ئیتیحادی و ئەزانم ساڵی 2010 بە 140 لە 23/12/2010 ئەڵێ پەرلەمانی عێراقی بۆی نییە تەشریعی قانونکە، ئیشی پەرلەمانی عێراقیەکی لە ئیشە هەرە ئەساسیەکانیکی لە کارە هەرە ئەساسیەکانی تەشریعی قانونە، تەشریعی قەرار نییە. یعنی ئەمە من وایە ئەبینم، یعنی بە چۆن بڵێ معلوماتی متواضعی خۆم وایە ئەبینم ئەم قەرارەی مەحکەمەی ئیتیحادی جارێکی تر دژی ئەو قەرارەیە کە لە 2010 دەرچووە لە 23/12/2010 کە ژمارەکەی وازانم ئەوەی ئیتیحادی 140 ئەڵێ بۆی نییە پەرلەمانی عێراقی تەشریعی قەرار بکا، بۆی هەیە تەشریعی قانون بکا. بۆی ئەمە من بە شتێکی متناقضی ئەزانم لە ڕاسیە، یعنی بە شتێکی دژبەیەکی ئەزانم لە قەرارەکانی مەحکەمەی ئیتیحادیە و ئێمە باوەڕمان پێ نەبوو، بۆیە دەنگمان بۆی نەدایمە. ئێمە وەکو کورد ئەبێ لە نێوان خۆمان ڕێککەوین لەسەر ئەو بڵێن لژنە سیادیەکان و لەسەر سەرۆکی لژەکان ئەبێ ئێمە ڕێککەوین. دیارەوەش لەسەر ئەوە ئەوەستیەکە هەر حیزبە یا هەر فراکسیۆن و چەند کورسیایە لەسەرەوە سەرۆکی فراکسیۆن کە دانیشتوون قسە لەسەرەوەکەن، ئەوەش کۆتایی پێێنن. تەسڵ وایە ئمڕۆ ئەوە کۆتایی پێبێنن.